تاوتیو دەکرێ بودجێی گشتی عراق وەکو پەرلەمانتارانی کوردی ئەنجومەنی نوێنرانیش ئاماژە بۆ دەکەن گەڕ ڕێککەوتن نەکرێ لەبارەی بودجەوە ئەو لیژنەی پێکهێنراوە نەگەن هیچ ئەنجامێ ئەوە کاوەپەیمانی کوردستان ئامادەی دانیشتنەکە نابن دانیشتنی ئەنجومەنی نوێنرانی عراق بڕیار وایە ڕۆژی یەکشەمە ئەنجام بدرێ کۆمەڵێک پرۆژە قانونی گرنگی لەخۆ گرتووە لەوانەش پرۆژە قانونی بودجە لەوبارەیەوە ئاڵاتاڵەبانی ئەندامی ئەنجومەنی نوێنرانی عراق ئاماژەی بۆوە کرد ئەگەر ئەو لیژنەی پێکهێنراوە بۆ چارەسەری کێشەکانی بودجە نەگاتە هیچ ئەنجامێک ئەوە ئەوانەوە کاوەپەیمانی کوردستان بەشدار نابن لە دانیشتنی داهاتووی ئەنجومەنی نوێنرانی عێراقدا بنسبة بوجوا أو لجنة سياسية كوبنو كان يعني بردوامة هند يكتي جيشت اللي يكتري ونزيبونه وهي بلام تام كاتش اتفاقي نهائي لسر أو عقوباني كلا بوجيا بو هنار دكبنينا وتهريم هي يكلانا بو تو يا بابلين نجيشنا تريكوتن بحالة يكا أو لجنة نجا تريكوتن وتعديلي أو فقراني كلنا بوجع عقوبا بو هريمي كردستان شاك نكري في ما إمو كوكر ناتينا أو جلسة ورنجا بنتيجة دنجش بو بوجا ندين واحتمالي كشي سيناريو كبوجا جار كتير ببي كورتيا بفرد بلا ما غير اول لجنه بتواني لما وكورتا برمانه شي هم حمله هل بجاردن دس بي اكا سروكي برلمان سروكي كتلكان رنگا سر قلب بحمله هل بجاردن تا او كات اگر كردو بغا يعني هري مو بغدان نغيش النتيجه رنگا نتواني دنگ لسر بوجا بدين وبيا شما بسبيني داخل جلسه كنبي لا خوي واد للقادر اندامي انزومن نوراني رغ راگيان لسدا حکومت یاریم هناردین و تیزیاد کردو اکامش به هنگاو شگرینگ با سرسری چشکان دادن رید حوکات به پیویسی زانی حکومت یراغ هنگاو برو سرسری چشکان بنیتو به پیسوان شو آوان باش داریل دانشنی دا توی انزومن یونران یراغ ناکن با چاک کردن و رکوتن لگل حکومتی ناواندی با سرسر کردن امچشانا حکومتی هرم هنگاو چوتا پیشوا که بلای اوان و فروشتنی 400 هزار برمین نوت گرنگا لحرمی کردستان حکومتی هرم ام هنگاوی نا هنگاوی چی ایجابی باشو بلام ابی هنگاوی دوم للاین حکومتی ناواندی و لجنه چی سی قولی هی لحر سکت دستر چیکا کتلی هاپیمانی اجتماعی کردستان و کتلی عراقیه و کتلی تحالفی وطنی شیعکان درزوا اگه ام لجنه یا او هولانی هی که زور لاین هولا دن رکوتنیک دبینی نیوان حکومتی نواندی و حکومتی هرین بگن اگه تاو کس بینی او هولانه گیشت بیتن انجامی و رکوتنی درزوا بی اما بجداری کبونو که اکین و کاری جدی فعال اکین با تفراندنی موازنه به پیتوانه و اما نه لگل چونه جلو ابین بنا هولی پرلمان نه لگل تفراندنی او موازنه ابین که ابیت زرر زیانک و خلچی اما لگل این ابین بدلنی ای اگر سی پرلمانتارانی کرد لە پرۆژە قانونی بودجێ ساڵی 2014 نیگەرانن بۆ پێی لە سەمبەرگە مادەیشدا پێشێلی ممارەسەی مافەکانی حکومەتی هەرێم دەکات و بۆ هۆیەشەوە ئامادەی دانیشتنەکانی پەرلەمان نابن با بڕۆی چاودێرانیش مەترسیەوە لە ئارادایە ئەم ساڵیش هاوشێوەی ساڵی ڕابردووە پرۆژە قانونە بێ ئامادەبوونی کورد تێپەڕێنرێت کارۆن محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک سفیر سویل پارلمانتاری سربەخۆ لە ئەنجومەنی نوێنران دووپاتی کردەوە سەرۆک تاڵبانی کەسایەتیەکە لە سیاسەتی عراقیدا دووبارە